لە هەموو دنیایە ئەگەر شەڕ و ئاژاوە و شتی وا لە هەبی تەسیل یعنی لە دەوروبەر دەکا ڕاستی ئێستا عەتمەن ئێران جیرانی مەیە عەتمەن بڕۆکێک تەسیری دەکا بەڵام هەتا ئێستاکە تەسیرێکی وها لێی نییە یعنی بریت هیچ تەسیرێکی نەکردی ئەو تا سەرەتایە لە خوای بە زیاد و کۆگایەکانیشمە ئێستاکە هەمووی ئەشیا فول ئەشیایە تەسیرێکی وها لە ناکە ئەگەر بێت و خاوەن کۆگاکان و ئەوە توجارەکان یعنی هەر وەکو خۆیان بڕۆن نەک ئەوان ئیسیغلالی وەزعەکەی بکەن و شتومە گرانکە شتومە ئێستا کە مادم شتومەکە بینا کۆگا بفرۆشە هەتا کۆگایەکەت خلاص دەبی وچی بە گرانتینەوە ئەچ خۆتان دەتوانانی گرانی کەی بازار چۆلی پێوە دیارە ئەویش لۆ خەڵکە دڵی خۆش نییە با شەڕە ئەگە شەڕش بی ئینسان بەڕاستیان دڵی خۆش نابیتن ئەگەنا هەمان نرخ هەمان شتە تکا لە بازرگانەکان دەکەین لە خاوەن کۆگا گە زەخمەکان دەکەین یعنی پێویست ناکە ئیستغلالی وەزعەکەی بکەن بە هیچ نەوعەکی ئەگەر ئەتوو گرانکەی لەسەر میلەتی خۆت گران دەکەی لەسەر ماڵ و منداری خۆت گران دەکەی یعنی ئێستا کە ئەتوو کە ئەشیاکە لەسەر گرانکەی ئەمش عەتمەن دەی بە گران بفرۆشمەوە بە گران بفرۆشمەوە ماڵ و منداڵی چێ دێ دەکڕی ماڵ و منداڵی خاوەن کۆگا دەکڕ ئەمن دەکڕم دێ ئەتوو دێ دەکڕی ئەوجا ئەوە دەکات چەوساندنەوەی میلەتەکەی خۆمان بەزەیمان بخۆمان دابێتەوە نەک خۆمان چاوەڕێی فرسەتەکی ئاوا بکەین شەڕەک ڕوو بدا ئەمە لەولای ئیستغلالی وەزعەکەی بکەین و ئەشیاکەی لەسەر خۆمان گران.